بۆی هێڵیتەوە ئیعدامی کە ئەو خوێنی ڕشتووە خوا لە قورعانا ئەڵێ السن بالسن العین بالعین. تەواو ئمڕۆ ئاخیری دادگاییمان بوو ئەنجامی کۆتایی ڕئیسی مەحکەمە وتی سزای لە سێدارەدانی بۆ دەرچووە. ئێوە پارێزەرتان هەبوو بۆم کەیسە؟ نەخێر پارێزەرمان نەبووە چونکە ئێمە وتیان پارێزەری پێویست نییە خۆی هەموو اعترافێکی کردووە. نەخێر ئەبێ مەحکەمەی عەسکەریش بکرێ لەبەرئەوەی ئەو هێزی کۆماندۆیە ئەبێ مەحکەمەی عەسکەریش بکرێ من بەوە ڕازی نابم قەینا ئەمان دادگا من سوپاسیان ئەکەم هیلاک بوون 20 مانگە هەمویان لەگەڵ ئێمە هیلاک بوون بەڵام سزای عەسکەریشم ئەوێت ئەبێ مەحکەمەی عەسکەریش بکرێ وەڵی ئەوە یاسا خۆی زانێ دادوەرەکان خۆیان ئەزان قانونەکان ئەزانن من نازانم من حەز ئەکەم داوا ئەکەم داوا ئەکەم لە سەرۆکی کوردستان لە سەرۆکی هەرێم سزای سێدارەدان با تەتبیق بکرێ لەبەر ئەوە ئەگەر من تۆ کوڕی تۆم کوشت تۆم کوشتەوە ئەترسم جارێکی تر کەس ناکوژم بەس ئەمە هەتا ئەمە بمێنێ وەر ئاوا بێت ئەوان لە ناو بەندیخانەیان هەر ئەزانی ئەمێنێ ناکوژرێت هیچ ناترسن بەس ئەوە چاو ترسێکە چۆن ئێستا ئێران یان حکومەتی بەعس یەکسەر ئەی کوشتیت ئەیدامیە کردی ئەدامی کەن بۆی هێڵی تۆ ئەدامی کەس ئەو خوێنی ڕشتووە خوا لە قورعانا ئەڵێ السن بالسن العین بالعین.